طبعا هي تحرير مدينة الثورة بشرى لكافة السوريين. ئازاد کردنەوەی تەبقا مژدەیەکە بۆ هەموو پێکاتەکانی سووریا و پاراستنی شارەکە ئەرکی سەرشاری هەموو پێکاتەکانە. شاری تەبقا بۆ خەڵکی شارەکە دەبێت. چەند مانجێک پێش ئێستا و ئۆپەراسیۆنی ڕقەمان دەست پێکرد و ئاماجمان ئەوەیە پارێزگای ڕقا بە هەموو قەزا و ناحیەکان و گوندەکان کۆنترۆڵ بکەینەوە. بە ئازادکردنی تەبقا ڕێگەی هێزەکانی سووریای دیموکرات بەرەو سەنتەری شاری ڕقا نزیکتر دەکات. ئۆپەراسیۆنەکانیشمان بەردەوامیان دەبێت تاوەکو هەموو پارێزگاکە بە تەواوەتی لە داعش پاک دەکرێتەوە. لە ئێستاشدا ناتوانین کاتی دەست پێکردنەوەی ئۆپەراسیۆنی چونەناوەی شاری ڕقا دیاری بکەین، چونکە لە ڕووی سەربازیەوە هەڵەیەکی گەورەیە و سوود بە دوژمن دەگەیەنێت. بەڵام پێمان وایە لە وەرزی هاویندا ئۆپەراسیۆنەکە دەست پێدەکات. تورکیا وڵاتێکی دراوسێی سووریایە، بەڵام تا ئێستا هیچ نیازپاشێکی پیشان نەداوە بۆ دروستکردنی پەیوەندی لەگەڵ هێزە شەڵکەرەکان و بە پێچەوانەوە. هەر کاتێ هێزەکانمان ناوچەی لەژێر دەستی داعش دەرهێنا بێ، سوپای تورکیا پەلاماری ئەو ناوچانەی داوە لە عەفرینەوە تا دەگاتە سنووری عێراق.